پروگرامی جینۆسایدی گەلی کوردە کە بە فەرمی بەڕێوەبەرایەتی گشتی پروگرام و چاپەمەنیەکان لە وەزارەتی پەروەردە بۆ قۆناغیدەی زانستی وێژەیی پەسەندی کردووە. لە لاپەڕەسەڵتوویەکی پرۆگرامەکەدا چەندێرێک نووسراوە، گوایە فتوایەکی زانایەکی گەورەی ئیسلام ئەحمەدی کوڕی حەنبەل تایبەت بە کوشتنی ئێزیدیەکان. ئەم هەنگاوی وەزارەتی پەروەردە ئاشکرا بووە و کاردانەوەی توندی بەدووەدا هاتوو بە هۆکارێکیش بۆ تێکدانی ئاسایشی کۆمەڵایەتی لێک دەدرێتەوە. پروگرامی هەنێدا گەلک ڕاستی تێک شێلاندین و هەندێک زانیاری تێدا کۆدیرن ڕاستی هیچ ژێدەرێکێ باوەرپێکری ئاماژە پێنەهاتیەکردن کاف ژێدەرە تایبەتی بەحسی فەتوا ئیمام ئەحمەد بن حەنبەلیت کەن کوت بژتن ئیکەمی و ترسناکترین فەتوا لەسەر دەمەوی هاتیەدان کوب تەکفیرکردنا هەوڵاتی ئێزدی بۆیە ئەسڵەن ئیمام ئەحمەد بن حەنبەل سەدێ نەهێیش وەغەرکری و ی ژیای ئایا هینگێ چ پەیوەندی ویب ئێزدیەوە هەبووە حەتا فەتوایەکە وسە بدات کا بەڵگە کا دەلیل لە کتێبەکەی قۆناغیدەی زانستی وێژەی داهاتووە ترسناکترین فتوا کە کوشتنی ئێزیدیەکان حەڵاڵ دەکات لەلایەن ئەحمەدی کوڕی حەنبەلەوە دراوە. زانایانی ئاینیش ئەمە بە چاواشەکاری ناو دەبن. لە ڕاستیدا ئەمە ئەساسی نییە، ڕاست نییە، یعنی بۆ ئەوەی بسەلمێنین کە ڕاست نییە گەورەترین بەڵگە بۆ ناڕاستی ئەوەی کە فتوایەکی وا پاڵدراوە بۆ لای ئیمام ئەحمەد کە بڵێن ناڕاستە، گەورەترین بەڵگە ئەوەیە کە یەزیدیەکان سەدان ساڵە لە ژێرباڵی دەسەڵاتی ئیسلامیدا پێشتر ژیاون، لەگەڵ موسڵمانان دا ژیاون، کرێکاریان لەنێو موسڵمانان بووە، پزیشکی گەوریان هەبووە لەنێو موسڵمانان، مامۆستایان هەبووە لەگەڵ موسڵمانان ژیاون بەبێ ئەوەی ژیانیان لێ هەراسان کرابێ. چاپی 2012ی پرۆگرامەکە هیچ کێشەیەکی تیادا نەبووە، بەڵام لە چاپی ساڵی 2017 کە سێ ساڵ دوای هێرشی گروپی داعش بۆ سەر عێراق و بەتایبەت بۆ سەر شنگال و ڕووداوی ئێزیدیەکان دێت، ئەم نووسینە لەلایەن کابینەی هەشتەمەوە کە ئەو کات وەزیری ئێستای ئەوقاف وەزیری پەروەردە بووە زیاد کراوە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.